و حزبی و دانشتوانی ناوچەکە ئامادێ بوون خوێندنگەی باخان لە ناوچەی هەفتەغاری سەر بە قەزای داقۆق کردەوە. لە بەرامبەردا دانیشتوانی ناوچەکە وێرای سوپاسگوزاریان بۆ ئیدارەی پارێزگای کەرکووک و کۆمەڵەی ئاوارەکان هاوکات داواکار بوون پرۆژەی زیاتر لە ناوچەکەیان ئەنجام بدرێت. لە ماوەی ڕابردوودا ئیدارەی شاری کەرکووک چەندین پرۆژەی خزمەتگوزاری لە سەر جەمبوارەکاندا پێشکەش بە شاری کەرکووک و دەوروبەری کردووە. ڕێکخراوی فریاکەوتنی ئاوارەکانیش شان بە شانی ئیدارەی کەرکووک پرۆژەی خزمەتگوزاری بۆ ناوچە دابنەدراوەکان دروست دەکات و لەو چوارچێوەیەشدا بە بڕی 180 ملیۆن دینار بینای دواناوەندی باخان لە ناوچەی هەفتەغاری سەر بە قەزای داقوق دروست دەکات. لە ڕێوەڕسمێکدا و بە ئامادەبوونی سەرۆک ئەنجومەنی قەزای داقوق و بەرپرسە حزبەکان و دانیشتوانی ئەو ناوچەیە دواناوەندی باخان کرایەوە. ئەم پرۆژەیە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە تانێ لەلایەن ڕێکخراوی فریاکەوتنی ئاوارە بە بڕی 180 ملیۆن سوپاس پێزانینی خۆمان بەناوی ئەنجومەنی قەزا و بەناوی خەڵکی دێی حەوتەغارەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەم پرۆژەیە داواکارین لە خوێندنی کوردی پێداویستیەکانیان بۆ دابین بکرێت. ئەوش بێگومان ناردنی مامۆستایە، واتە مامۆستایان کەمە لەم قوتابخانەیە بۆ یەکەم جارە ناوەندی ناوباخ لە حەوتەغار ئەکرێتەوە. زۆر زۆر سوپاس بۆ ڕێکخراوی فریاکەوتنی ئاوارە. و لە بەرامبەردا دانشتوانی ئەو ناوچەیە سوپاسی ئیداری پارێزگای کەرکووک و ڕێکخراوی فریاکەوتنی ئاوارەکانیان کرد و داواکاریش بوون پرۆژەی زیاتریان بۆ ئەنجام بدرێت. هیوادارم ئەم پرۆژەیە سوودبەخشێکی باش بێ بۆ خوێندکارەکانمان و ئینشاڵا سوودی لێ وەردەگرن و پرۆژەیەکی دڵخۆشکەرە بەڕاستی، چونکە خوێندکارەکانمان تا ئێستا دەڕۆین بۆ دێیەکی تر پۆلی یەک و دووی سێی ناوەندی، لە دێیەکی تر دەستیان وەرەگرت و دەستیان نەخوێنا. ئێستا وا بە سایەی حکومەتی هەرێمی کوردستانەوە ئەم قوتابخانەیەمان بۆ کراوە و خوێندکارەکانمان سوودێکی باشی لێ وەرەگرن. منوەکو ئەنجومەنی دێی حەوتەغار سوپاسی هەرێمی کوردستان ئەکەین و ناوەندیمان پێویست بوو لە دیەکەمان نەبوو، ئێستا ناوەندیان بۆمان کرد. زۆر سوپاسیان ئەکەین، زۆر سوپاسی دکتۆر نەجمەدی کەریم ئەکەین، زۆر سوپاسی دکتۆر ئەمیر ئەکەین و هەولێزواری باشی مان داوە. زۆر سوپاس هەمووتان ئەکەین. من وەکو خەڵکی ئەم دێیە سوپاسی حکومەتی هەرێمی کوردستان ئەکەین ئەم قوتابخانەی بۆمان دروست کرد و سوپاسی ئەنجومەنی قەزای داقوق ئەکەین هات بەکردنەوەی ئەم قوتابخانەی ئێمە. سوپاسی کەسایەتی ناودیەکە ئەکەین کە بەشدار بوون لەگەڵمانە. سوپاسی حکومەتی هەرێمی کوردستان ئەکەین کە بۆ کردنەوەی ئەم قوتابخانەیە بۆ ئەم دێیە کردوێتی. زۆر سوودی هەیە بۆ ئەم دێیە. هەموو مناڵێکمانە ڕووی بۆ دێی ئەو دیوان دێی دارا و دێی مەنسوور. ئێستا زۆر زۆر باشە بۆ ئەم دێیە کە ئەم قوتابخانە کراوەتەوە. ماوەی دوو ساڵ زیاترە ئیداری پارێزگای کەرکووک ڕۆلێکی بەرچاوی هەبووە لە پێشکەشکردنی پرۆژەی خزمەتگوزاری بۆ قەزا و ناحیەکان. هاوکات ڕێکخراوی فریاکەوتنی ئاوارەکانیش دەستی ئاوادانکردنەوەی گەیاندووەتە ئەو ناوچەیە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. پەرلەمانتار خالید چوانی لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کرد بەنبەستی لێپرسینەوە لە زەیدی هەڵمەتی ئیمزا کۆکردنەوەیان دەست پێکردووە تا وەکو پێشکەشی سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەرانی بکات. ئاماژەی بۆ ئەوەش کرد حەوزی حەمرین بۆ تا